بینەرانی بەڕێز لە هەر کوێک بن سڵاوتان لێبێ و ئەم کاتۆم و کاتێکتان شاد و کامەران بێت. بە خۆشحاڵی و لە خزمەتتانداین بۆ پێشکەشکردنی ئەڵقەیەکی نوێ لە بەرنامەکەتان بەرنامەی ترافیک. بەڕێزان من مقەدەم بەختیار محەمەدم لەگەڵتان دەبم لەم بەرنامەیەدا. فەرموون ئێستاش وابزانین بەرنامەکەتان چی لەخۆ دەگرێت. پەیامێک بۆ لایەنی پەیوەندیداری بەڕێز و خۆشەویست بەڕێوبەرایەتی باخچەکان ئومێدەکەین ئەو بەڕێزانە و پەیامەمان لێوەرگرن و کاری لەسەرکەن لە ڕاستیدا ئیتر پەیتا پەیتا دەبینین کە پێویستیمان بەوەیە کە هێما و تابلۆکانی هاتوچۆ باشتر بەدی بکەین لەسەر شەقامەکان، بەڵام بەهۆی چرۆکردن و گەشەی دار و درەخت لێرە و لەوێ دەبینین بەشێک لە هێماکانی هاتوچۆ دەشاررێنەوە. بۆ نمونە ئەوەی کە بەڕێزتان ئیستا لە background ی منەوە دەیبینن ئەم درەختە یاخود ئەم گەڵا و لقی دارانە پەیتا پەیتا و هێما هاتوچۆی شاردۆتەوانێ. کاری ئەو بەڕێزانەیە کە بێن ئەو شوێنانەی کە هێمای هاتوچۆی لێیە و درەخت شاردوێتیەوە، سەوزایی شاردوێتیەوە بە هەر هۆکارێک بێ، بەپێی پسپۆڕی خۆیان بێن ئەو شوێنە چارەسەرێکی بۆ بکەن، واتە هەڵی پاچن و بۆ ئەوەی کە هێما و تابلۆکانی هاتوچۆ بە باشترین شێواز لە دیدی شۆفێران دەرکەوێت. شۆفێرانی بەڕێز لەم بڕگەیەدا باس لە بەسەرهاتێک دەکەین دەکرێت بەسەر هەرێکێکمان بێ لە کاتی شۆفێری کردندا دۆخەکەش ئەوەیە کە چی دەکەیت وەکو شۆفێرێک کاتێک کە شۆفێری دەکەی لە خێرای 100 کیلومتر بەرەو سەرەوە ئەگەر تووشی ڕووداوێک ببێ ڕووداوە چییە؟ بریتی بێ لە تەقینی تای ئۆتۆمبیلەکەت. توێژینەکان ئەوەمان پێ دەڵێن کە 66%ی ئەو ڕووداوانەی کە تای ئۆتۆمبیل تیایدا تەتەقێت گریمانەی ئەوە هەیە کە بە ڕووداوێکی کوشندە و مەرگدار کۆتایی بێت. ئەگەر ئەگەرچی ئەگەر شۆفێرەکە دەستوبرد نەکات و پەرچەکردار و هەڵسوکەوتێکی ڕاست و دروستی نەبێ بۆ ئەو دۆخە. بێنە بەرچاوت کاتێک کە شۆفێریەکەی بەو خێرای ئاماژەمان پێکرد لە پڕ گوێبیستی تەقینی تای ئۆتۆمبیلەکەت دەبیت و ئۆتۆمبیلەکەت ئیدی ڕاستە و ڕاست ناڕوا جموجوڵی تێکەوێ بەلای ڕاست و بەلای چەپاکەوێ چی ڕوەدات بێگومان شڵەژاندن دروست دەبێ و وا لە شۆفێر دەکا بە شێوازێکی ناهەست بە پەلە پێ بەرێ بۆ ئیستۆپی ئۆتۆمبێلەکەی، واتە هەوڵ بدە ئۆتۆمبێلەکەی ڕابگرێ، کە ئەمە کردارێکی ئێجگار هەڵە و مەترسیدارە. کرداری ڕاست و دروست بۆ ئەم دۆخە چییە؟ بەم شێوازانە دەبێ بەڕێزان. یەکەم، باش وایە هەمیشە ئەوەت لە یاد بێ کە پابەند بی بەو خێرایانەی کە دیاری کراوە بەپێی هێما و تابلۆکانی هاتوچۆ لەسەر شەقامەکان چ لە ناو شار چ لە دەرەوەی شار. هەتا پابەند بی بەو خێرایانە باشتر کۆنترۆڵی ئۆتۆمبێلەکەت، جڵەوی ئۆتۆمبێلەکەت لە لای تۆ ئەبێ. هەتا خێرایی زیاد بێ گریمانەی کارەسات زیاتر دەبێ. کرداری دووهەم چییە؟ کرداری دووهەم باش وایە کە نەشڵەژێیت. زۆر گرنگە شۆفێر ئارامی خۆی لەدەست نەدا و کاتێک کە ئارامی خۆت لەدەست نادەی باش وایە چی بکەی؟ توند سەرنج بدەنە ئەم دەستەواژەیە بەڕێزان، توند steering یان سوکانی ئۆتۆمبێلەکەت بە هەردوو دەست توند بگرە. زۆر خراپە بە یەک دەست steering ی ئۆتۆمبیلەکەت بگری و بشڵەژیت باش وایە توند steering ی ئۆتۆمبیلەکەت بگریت بۆ ئەوەی کە بەلای ڕاست و چەپا نەکەوێ. هەنگاوەکەی تر چیە؟ هەنگاوەکەی تر هەوڵ بدە ڕاستە و ڕاست سەر و شقامە بمێنەرەوە جارێ پەلەی ئەوە مەکە یەکسەر ئاراستەکەت بگۆڕی زۆر خراپە چونکە خێرایەکەت بەرزە و ئۆتۆمبیلەکەت وەکو ئاماژەمان پێکرد لای ڕاست و چەپ ئەکات باش وایە هەوڵ بدە بە شێوەیەکی مستەقیم ڕاست و دروست بڕۆ. پاشان چیەکەی؟ پاشان پەلە مەکە بۆ ئیستۆپ گردن. ئەها بەڕێزان هێشتا پەلە مەکەن. بۆ؟ چونکە ئەو ئیستۆپ گرتنە کارێکە کات کە زیاتر ناجێگیری ئۆتۆمبیلەکەت لەسەر شەقامەکە دروست دەکا. کردارەکەی تر چییە؟ کردارەکەی تر ئەوەیە کە ئەگەر ئۆتۆمبێلەکەت گێڕ عادی بوو، میکانیزمەکەی شێوازی گێڕەکەی عادی بوو، manual بوو، ئەگەر گێڕ عادی بوو هەوڵ بدە لە نمرەی بەرزەوە بیهێنە نمرەی خاوتر، ئەویش بەچی؟ بە تەدریج وردە وردە بۆ ئەوەی کە فشار خاتە سەر بزوێنەری ئۆتۆمبێلەکەت و خاوی بکاتەوە. ئەی ئەگەر گێڕ ئۆتۆماتیک بوو؟ ئەگەر ئۆتۆماتیک بوو لێی گەڕێ خۆی ئەم کردارە جێبەجێ دەکات ئەو گێڕە بە شێوازێکی ئۆتۆماتیک، بۆیە ناوی لێنراوە گێڕ ئۆتۆماتیک. پاشان چیەکەی بەڕێزان؟ پاشان هەوڵ بدە وردە وردە ئینجا چیەکەی وردە وردە ئیستۆپ بگرە، واتە ئیستۆپی کتوپڕ هێشتا مەگرە، بەڵام کەی ئەمە ئەکەی؟ هەر کاتێک کە چاوت لەسەر گێچی خێرای ئۆتۆمبیلەکەت هاتە سەر 50، ئیتر لە 50ەوە دروستە وردە وردە ئیستۆپ بگری. کاتێک کە ئیستۆپ دەگری دەڵێن ئیستۆپی کتوپڕ مەگرە بەڕێزان و ئیستۆپی بچڕ بچڕیش مەکە، ئەمە کارێکی خراپە. ئەگەر ئۆتۆمبێلەکەت میکانیزمەکەی سیستەمی ABS بوو خراپە ستۆپی بچڕ بچڕ، بۆ؟ چونکە سیستەمی ABS خۆی لە خۆیدا لە چیوە هاتووە؟ anti-lock brake system ە، واتە سیستەمی دژ بە قفڵ بوون، خۆی ئەمەت بۆ ئەکا. ئەگەر سیستەمی ABS یش نەبوو، سیستەمە کۆنەکە بوو، هەر پێویست ناکات، چونکە خێراکە بەرەو خاوبوونەوە ئەڕوا. دواتر چی ئەکەی؟ ئینجا ئیشارەت، flasher ی لای دەستە ڕاست ئەگری، پەیتا پەیتا بە شێنەیی هەوڵ بەدە ئینجا ئاراستەکەت بگۆڕی بۆ لای دەستە ڕاست. ئیتر وردە وردە ئیدی ئۆتۆمبێلەکەت بەرەو خاوبوونەوە دەڕوا تا تەواو ئۆتۆمبێلەکەت ئەوەستێ. کە ئۆتۆمبێلەکەت وەستا، هێشتا پێویستە ئاگات لە خۆت بێ نەشڵەژەیت چیەکەی flasher ی چواری گڵۆپی چوارەکە داگرسێنە بۆی حەزەر بدەی بە شۆفێرانی تر ئیتر تۆ دۆخێکت بەسەر هاتووە دابەزی وەک کورد دەڵێ شکرانەیەکی بۆ ئەکەی کە سەلامەتی ئینجا سێگۆشەی فسفۆڕی ئۆتۆمبیلەکەت دابگرە لە ماوەیەکی گونجاوە دای بنێ مەیخەرە سەر سندوقی ئۆتۆمبیلەکەت وەکو هەندێک شۆفێر یان یەکسەر لە دوای ئۆتۆمبیلەکەت بە دوورێکی گونجاو دایبنێ و هەوڵ بدە ئیتر وردە وردە ئەو تایە تەقیوە بگۆڕیت. ئەمە بە شێوازێکی گشتی ئەو هەنگاوانە بوون کە پێویستن لەسەر شۆفێر بیکا کاتێک کە چی کە تای ئۆتۆمبیلەکەی دەتەقێ. بە خێرایی ئاماژەی پێدەدەین، باش وایە نەشڵەژێیت، باش وایە پابەند بە خێرایی دیاریکراوەکان، بە پەلە ئیستۆپ نەگریت و بە شێنەی ئاراستەکەت بگۆڕیت تا ئۆتۆمبیلەکەت دەوەستێ بە ئومێدی سلامەتی بۆ هەموو لایەک. ئاشکرا لای هەمووان کە لە ماوەی قەدەغەکردنی جموجوڵی هاتوچۆ لەسەر ڕێگەوبانەکان مەبەستمان لە کاتی کەرەنتینەکەیە کاتێکە بە بڕیارێکی وەزارەتی ناوخۆ حکوومەتی هەرێمی کوردستان لەبەر پاراستنی. هاوڵاتیان لە لە مەترسی نەخۆشی کۆرۆنا کۆمەڵێک ڕێکار گیرابەر. یەکێک لەو ڕێکارانەوە بوو بە تابەتی لە سەرەتادا زۆر جار قەدەغی هاتوچۆ دەکرا، بڕیاری قەدەغە هاتوچۆ دەکرا بۆ ئەوەی کە هاوڵاتیان بە دوور بن لە بەرلێکەوتن، نزیکبوونەوە، گواستنەوەی ئەو پەتا و نەخۆشیە. بەڵام لێرە و لەوێ لە هەموو وڵاتانی دنیاشدا ئەم حاڵەتە هەیە کە سەرپێچی دەکرا، واتە یاساشکێنی دەکرا. ئەو بڕیارەی کە دەرچووە کۆمەڵێک شۆفێر ئیلتیزامیان پێوە نەدەکرد، لایەنی پەیوەندیدار لە هاتوچۆدا هەڵدەسان بە جێبەجێکردنی ئەو یاسایە و ئەو شۆفێرانی کە یاساشکێنیان دەکرد لێپرسینەوەیان لەگەڵا دەکرا. بۆ ئەوەی کە وڵامی ئەو پرسیارانە بدەینەوە، ئەو شۆفێرانی کە تووشی ئەو دۆخە بوون ئیجرائاتەکان چۆنە، ڕێکارەکانی چۆن دەبێ، لە کوێ بەڵگەنامە بەڵگە ئەو بەڵگەنامانی کە لیان وەرگیراوە لە کوێ وەردەگیرێ، بڕی سزاکە چەندێکە. لە ڕێ ئەم بڕگەیە ڕووماڵی ئەم بابەتەمان کردووە. ئومێد دەکەین لە ئێستا و لە ئایندەشدا لە دۆخە ئاسایەکانیش باش وایە شۆفێر خۆی بە دوور بگرێ لە سەرپێچیکردن و لە یاساشکێنی بۆ ئەوەی کە تووشی لێپرسینەوەی یاسایی نەبێ لەم ڕوەدا. سەبارەت بەو بڕیارەی ژمارە 19ی بڵاونامەی ژمارە 19 ساڵی 2020 وەزارەتی ناوخۆ بۆ قەدەغەی هاتچۆی ئۆتۆمبێل بۆ بەرەنگاربوونەوە و چارەسەرکردنی پەتای کۆرۆنا بۆ بەرەنگاربوونەوەی ئەو نەخۆشیە و ڕێگەگرتن لە بڵاوبوونەوەی ئەو بڕیارەی پێدەرچوو. تەبەن لە چوارچێوەی ئەو بڕیارە هێزەکانی ئاسایشی ناوخۆ بە گشتی و هاتوچۆ بە تایبەتی کرانە حاڵەتی ئامادەباشی و وابەستە کران بە لێپرسینەوە لەو ئۆتۆمبێلانەی کە بڕیاری قەدەغەکە ئەشکێنن، ئێمەش تیمەکانی هاتوچۆمان وەک قەزای ناوەند وەک دەرەوەی شار لە لەو خاڵانەی کە ئێمە کە لێپرسینەوەمان تیا کردووە لە بازگەکان لە خاڵە جێگیرەکان لە ڕێڕەوەکان لەسەر شەقامە گشتیەکان و مەفرەزە گەڕۆکەکانیشمان لە سنووری چالاکی خۆمانە. ئەو بەڵگەنامانەیان ئەو ئۆتۆمبێلانەی کە سەرپێچییان کردووە بەڵگەنامەیان لێ وەرگیراوە بە دوو جۆر یان ئەوەتا ڕاستەوخۆ بەڵگەنامەکانیان لێ وەرگیراوە بە پێ پسوڵەی ئاگادارکردنەوە ئەویش دواجار هێنراوەتە بەڕێوەبەرایەتی هاتوچۆی بارەگای بەڕێوەبەرایەتی هاتوچۆی قەزای ناوەند لێرە و تۆمارمان کردووە و داخڵی سیستەممان کردووە و بە داتامان کردووە و ڕێک خراوە ئەوەیش بۆ خۆی ڕێکاری خۆی هەیە و دواجار هاوڵاتیان ئەتوانن سەردان بکەن کە بۆ پاکتاوکردنی مامەڵەکانیان یان ئەوەتا ڕاستەوخۆ لە لایەن تیمەکانمانەوە پسوڵەی ئاگادارکردنەوە و ڕێکاری لێپرسینەوەکەیان بۆ دیاری کراوە لە شوێنی خۆیان کە پسوڵەیان بۆ کراوەوە یان ئەوەتا ڕاستەوخۆ پێبژاردنی ڕاستەوخۆیان کردووە کە بە وەرگرتنی سزای یەکسەرەکە ئەویش لە بازگەکانە یانی ئێمە ئەگەر قسە لەسەر ئەو سەرپێچیانە بکەین کە لە خۆی بینێتەوە لە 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 شکاندنی قەدەغەی هاتچۆ لە لایەن شۆفێران یان لە لایەن ئەو ئەو ئۆتۆمبێلانەی کە لە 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 دوای هەژدەی سێوە کە بڕیاری دەرچوونی قەدەغەی هاتچۆ درا تا کۆتا بڵاونامەی وەزارەتی ناوخۆ لە لە لەو ماوەیە هەر سەرپێچیەک تۆمار کرابێ یان هەر بەڵگەنامەیەک گیرابێت سپاردەی بارەگای بەڕێوەبەرایەتیمان کراوە و دواجار شۆفێران ئەتوانن لە ئێستایا سەردانی بەڕێوەبەرایەتی کەن بۆ پاکتاوکردنی سەرپێچیەکان و وەرگرتنی بەڵگەنامەکان یان ئەگەر ئۆتۆمبێلەکانیان دەستی بەسەرا گیرابێت ئەتوانن ئۆتۆمبێلەکان وەرگرنەوە سەردانی بەڕێوەبەرایەتیمان بکەن بۆ ڕادەستکردنەوە و گەڕانەوەی ئۆتۆمبێلەکانیان بە ئەنجامدانی ڕێکاری یاسایی. ئێمە پێش بڕیارەکە کۆمەڵی بەڵگە گیرا لەلایەن هێزەکانی ئاسایشی ناوخۆ کە بریتی بوون لە پۆلیس، ئاسایش خۆی، هێزەکانی پاراستنی سلێمانی، لیوایەکی پاراستنی سلێمانی لەگەڵ برایانی خۆمان. ئەو مۆڵەتانە کە گیرا کۆمەڵێکی زۆر گیرا کە بێشومار بیدایەتی دەستپێکردنی کەرەنتینەکە بوو، خەڵک زۆر پابەند نەبوو بە بە ڕێکارە تەندروستیەکانەوە. دوای ئەوە وەزارەتی ناوخۆی بەڕێز بریاری ژمارە 19 دەرکرد کە بریاری ژمارە 19 دەرکرد غەرامەکانی قورستر کرد لەسەر هاوڵاتیان کەەوە بوو ئەوەی کە یەکەم جارە گیرێ 100,000 غەرامەی بێ کە دووبارەی کاتەوە بێ بە 300,000 و دە دەست بەسەراگرتنی ئۆتۆمبیلەکەی بۆ ماوەی 5 ڕۆژ. ئێمە لە بیدایەتی دەستپێکردنی کەرنتینەکەوە ئێمە کۆمەڵێک بەڵگەنامە دەستی بەسەرا گیرا، کۆمەڵی ئۆتۆمبیل دەستی بەسەرا گیرا. ئێمە ڕێکارە یاسایەکانمان بۆ جێبەجێکردن بیدایەت ئێمە بە بەردەوام دەوامی خۆمانمان هەر کردووە لە بەڕێوەبەرایەتیەکەمان. ئەو ئۆتۆمبیلانەی کە ئەو هاوڵاتیانەی کە ماوەی 5 ڕۆژەکانیان تەواو کرد و ڕێگە پێدانیان بۆ کرا، ئێمەش ئۆتۆمبیلەکانمان بۆ ئازاد دەکردن و ئەمان ناردنەوە مدەیەکی یاساییمان پێیان دوای ئەوەی کە وەسڵی غەرامەکانیان ڕنی، ئێمە لە پشتی وەسڵەکان بۆمان ئەنووسین بۆ ماوەی یەک کاتژمێر بۆی هەیە تا ئۆتۆمبیلەکەی گەینێتەوە ماڵەوە. ئێمە ئەونە ڕێگە پێدانمان ئایەوە بەو شۆفێرانەی کە هاتبوونە دەرەوە بۆ ئەوەی دووبارە نێکەنەوە. و ئەو بەیانی ژمارە 19 پێکهاتبوو لە هەر شۆفێرێک کە پابەندی ڕێنمایەکانی هاتوچۆ نابێ، قەدەغەی هاتوچۆ ئەشکێنێ، یەکەم جار بگیرێ 100,000 دینار غەرامەمان بۆ کرد. ئەوە بەیانی ژمارە 19. ئێستا ئەو شۆفێرانێک کە پابەند بوون دوای ئەوە کە زانیان غەرامەکە تەنفیزەکرێ و بەسەر هاوڵاتیان شۆفێرە سەرپێچیکارەکان جێبەجێکرێ، ئەوە بۆ شۆفێران گەڕانەوە بۆ پابەندبوونی خۆیان بە ڕێنمایەکانی تەندروستی و نەهاتنە دەرەوەیان، غەیری ئەوانە نەبێت کە ڕێگەپێدانی یاساییان بۆ کرا لە یان لە پارێزگای سلێمانی یان لە لیژنەکانی قایمقامیەت کە سەرۆکی خودی قایمقامیەت سەرۆک خۆی سەرپەرشتی ئەو ڕێکارە یاساییانەی کرد. تەبعەن سنووری چالاکی بەڕێوبەرایەتیمان خۆی بینێتەوە لە ناحیەی بازیان کە لە دەربەندی تەکیەوە سنووری چالاکی دەست پێکات تا دێتە سەیتەرەی تاسوجە و دواجاریش بنکەی تاسوجەمان هەیە کە شارۆچکەی تاسوجە و هەتا دەگاتە شارۆچکەی گەڕەکی ڕاپەڕینیش بە هەمان شێوە سنووری چالاکی ئەمە، واتە بە گشتی ئەو ڕێڕەوەی کە لە تاسوجەوە دێت تا باخی بەختیاری سنووری چالاکیمانە و لە ئاڕاستەی ڕۆژهەڵاتیشەوە بنکەی عەربەت کە بە هەمان شێوە ئەوش سنووری چالاکیمانە لە ئاڕاستەی شارەزوورەوە کە سەیسادق سەیتەرەی چەناغچیان هەتا دێتەوە سنووری سلێمانی ئەوەش بە هەمان شێوە سنووری چالاکیمانە و لە شارەزووریش لە سنووری دەربەنیخان و وارماوە لە پردی قەرەگۆلەوە کە ئاڕاستە بێتەوە بەرەو سلێمانی و عەربەت و سلێمانی ئەوەش سنووری چالاکیمانە و بە گشتی بازگەکانی هاتچۆی قەیوان، تاسڵوجە، عەربەت، کەڵەوانان ئەمەیش بە هەمان شێوە سنووری چالاکیمانە، هەر شۆفێرێک، هەر برا شۆفێرێک لەو سنوورانە کە بەڵگەنامەیان لێوەرگیراوە یان لێپرسینەوەیان لێکراوە لەو تیمانە، تیمەکانی هاتوچۆ، بەڵگەنامەکانیان ئەگەڕێتەوە بۆ لای ئێمە و ئەتوانن سەردان بکەن، بەپێی رێکارە قانونیەکان و رایی کردنە یاساییەکان بەڵگەنامەکان و ئۆتۆمبێلەکانیان وەرگرنەوە. ئێمە ڕێکارە یاسایەکانی لای ئێمە چۆن هەر شۆفێرێک هەر ئۆتۆمبیلێک کە ئێمە وەکو هاتووی ناوشار دەستی بەسەراگرین پسۆڵەیەکی پێدەین بۆ ئەوەی دوایی سەردانی بەڕێوەبەرایەتیمان بکە کە سەردانی بەڕێوەبەرایەتیمانەکە ئەو شۆفێرە خۆیان ناسێنێ لە بەڕێوەبەرایەتەکەمان داوای بڵێن بۆ ئەو لە کاتە لەوانەیە مۆڵەتی هەڵنەگرتبێ لەوانەیە ساڵانەی هەڵنەگرتبێ یان سەرپێچیکی هاتووی ئەنجام ماوە ئێمە لەسەر یەکێ لەو ئینانە ئۆتۆمبیلەکەی گیراوە. ئێمە کە یەتە لامان بۆ بەڕێوەبەرایەتی ئێمە داوای بەڵگە یاساییەکانی لێکەین وەکو ساڵانە و مۆڵەتەکەی ئێمە لە لای خۆمان فۆرمێکی ئیستیمارێکی بۆ کەین دوای ڕێکارە یاسایەکان بۆ جێبەجێکردن غەرامەی هەبوو غەرامەکانی بۆ کەین ئۆتۆمبیلەکەی بۆ ئازاد دەکەین بە گوێرەی دەست بەسەرهاتنەکان جێگۆڕێ بە گوێرەی هەڵنەگرتنی مۆڵەتە یان ئیجازەی نییە هەر شۆفێرێک خودی خۆی کە شۆفێری کردبێت لەسەر شەقام و ئیجازەی نەبووبێ ئەوە یەین بە دادگا و دادگا کێشەکەی یەکلایی ئەکات. گەر بە وردی سەرنجی شەقامەکان بدەین چ لە ناو شار و دەرەوەی شار بەهۆی کاریگەریەکانی قەیرانە دارایەکان کە بەرۆکی کوردستانی گرت لە ساڵانی ڕابردوودا دەمان بینی کە جۆرێک لە هەژاری لەسەر شەقامەکان بەدی دەکرا لە ڕووی هێما و تابلۆکانی هاتوچۆ بێگومان دەڵێین بەتابەتی لە شاری سلێمانی ئەو تابلۆانەی کە ئاماژە بە شوێنەکان دەدەن لە ڕاستیدا وەک پێویست نەبوون و ئێجگار کەم بوون هێماکانی هاتوچۆ ئێجگار کەم ببووانێ هێڵکاریەکان بە هەمان شێوە. لە کاتی ئێستادا بە سپاس و تەقدیرێک بۆ وەزارەتی ناوخۆی حکوومەتی هەرێمی کوردستان و بە دەستخۆشیکی زۆر بۆ بەڕێوەبەرایەتی ئەندازەی هاتوچۆ دەبینین پەیتا پەیتا هەڵدەستن بە نوێژێنکردنەوەی ئەو شوێنانە و ئەوەی کە پێویستە لەو شوێنانە دەکرێت بۆ ئەو مەبەستە بە گرنگی دەزانین ڕووماڵی کاروباری بەڕێوەبەرایەتی ئەندازەی هاتوچۆ بکەین بزانین لەم ساڵدا و لە ڕۆژانی ئایندە چ پلانێک و چ پڕۆژەیان هەیە بۆ ئەم مەبەستە. وەک بەڕێزتان ئاگادارن لەم ماوەی پێشوو توانیومانە چەند پرۆژەیەکی گرنگ لە بواری ئەندازەی هاتوچۆ بخەینە بواری جێبەجێکردنەوە کە خۆی لە هێڵکاری شەقامەکان و دانانی هێمای هاتوچۆی جۆراوجۆر و دانانی هێمای ڕێنوێنی بۆ ناو شاری سلێمانی و دانانی گاررێڵ بۆ شەقامە سەرەکیەکانی دەرەوەی شار و دانانی safety post بۆ ڕێگا با بڵێین ڕێگای نێوان شارەکان یاخود ڕێگای نێوان شار و شارۆچکەکانی پارێزگای سلێمانی کە بەشێکی باشیان کەوتونەتە جێبەجێکردنەوە و لە ئایندەیەکی نزیکا تەواو بن. ئەگەر چاوێ بخشێنین بە ناو شاری سلێمانیا لە ئێستا ئەبینین کە هێمایەکی زۆری ڕێنیشاندەر لە ناو شاری سلێمانی دانراوە کە ئەمە تا ئێستا توانیومانە 45% ی پرۆژەکە تەواو بکەین بۆ ئومێدی کە بتوانین لە کۆتایی مانگی حەوت تەواوی پرۆژەکە تەواو بکەین کە 300 پێگەی دیاریکراومان هەیە لە ناو شاری سلێمانی کە هێمای ڕێنوێنیان بۆ دانرێ بۆ ئەوەی کە ئاراستەی شۆفێران بکا بۆ ئەو شوێنانەی کە مەبەستێتی بۆی بچێ و ئەگەر دەرفەت هەبێ و قەیرانی دارایی دووبارە کارەکانمان لێ تێک نەداتەوە و وا بکا پرۆژەکان نەوەستن لە هەرێمی کوردستان پرۆژەی دانانی گاردێڵ لە ڕێگای دوکان تاسڵوج با بڵێین دوکان کەڵەوانان ئەکرێتە جێبەجێکردنەوە بۆ جەزرە وەسەتی شەقامەکە و هەروەها چەمچەماڵ تاسڵوجە دووبارە ئەکەوێتە جێبەجێکردنەوە کە ئەویش بە هەمان شێوە جەزرە وەسەتێکە تەواوی کۆنترۆڵ ئەکەین تەنها شوێنی U-turn ەکان ئەهێڵینەوە باقیەکەی guardrail ئەکەین و هێڵکاریەکانمان هەر بەردەوامە لە ناو شاری سلێمانی و لە دەرەوەی شاری سلێمانی ئەلەم ساتەی لەگەڵ بەڕێزتا قسە ئەکەم سایتی شەقامی با بڵێین دوکان بەرەو سلێمانی کە لەلایەن بەڕێوەبەرایەتی گشتی ئاوەدانکردنەوەی سلێمانیەوە کاری قیرکردنی بۆ ئەنجامدرا، ئێستا ئێمە سەرگەرمی هێڵکاریکردنی شەقامەکەین و لە هەر لەم کاتەیا خەریکی دانانی هێمای هاتوچۆی جۆراوجۆرین لەسەر ئەو ڕێگایە و ئەمە جگە لەوەی کە ئەتوانم بڵێم کۆی ناوچەی قەڵاچوالان و ماوەت و شارباژێڕ و بەرەو مێرگەپان و سورداش و ئەوانە تەواوی کاری هێڵکاری و کاری دانانی هێمای هاتوچۆیان بۆ کراوە لە ئێستایا. ئاشکرایە لای هەمووان کە پەتای کۆرۆنا سەرانسەری دنیای گردوێتەوانێ و هەموو سێکتەرەکانی گرتوێتەوە کاریگەری هەبووە لەسەر تاک بە تاکی هەموو مرۆڤێک هەبووە لەم جیهانەدا بۆیە ئەو دام و دەزگایانەی کە قەرەباڵغییان لەسەرە زیاتر حەزەر و وریایی پێویستە لەلایەن خودی ئەو فەرمانگانە و ئەو هاوڵاتیانە کە سەردانی ئەو شوێنانە دەکەن بۆی خە ڕێکارە تەندروستیەکان جێبەجێ بکەن. بەڕێوبەرایەتیەک وکو بەڕێوبەرایەتی هاتوچۆی پارێزگای سلێمانی ئەو ڕێکارە تەندروستیانەی کە لەلایەن حکومەتەوە لەلایەن لایەنە پەیوەندیدارەکانی تەندروستی دەرچووە هەستاوە بە جێبەجێکردنی. بۆ نموونە جیاکردنەوەی کورسییەکان، بۆ نموونە دەستنیشانکردنی هێڵی شێوازی ڕاوەستاندنی سەرە، بۆ نموونە سیستەمی ئۆنلاین کە بۆی کە قەرەباڵغی و بەرلێکەوتن دروست نەبێ. بەڵام ئەوەی تر کە دەمێنێتەوە دەکەوێتە سەر سەرشانی هاوڵاتیانی بەڕێز و خۆشەویست کە پێویستە ئەو ڕێنمانە جێبەجێ بکەن. بەڵام لە ڕاستیدا نایشارینەوە بەداخەوە گەر دەچی بۆ بازاڕەکان، دەچیتە مۆڵەکان، دەچیتە هەر شوێنێک دەبینی قەرەباڵغییەکی زۆر و لاموبالاتییەکی زۆر گەر دەستەواژەکەم دروست بێ لە ڕاستیدا ئەمە لاموبالاتییە تۆ بزانی پەتایەک هەموو دنیای گردۆتەوە و تۆ هێشتا ئەسڵەن خەڵکێک هەیە هەر باوەڕ بەم مەسەلەیە ناکات سوێنە خواڵێ وجودی نیە و نەخۆشی ئەو پەتای وجودی نیە ئەمە دەستە دروست کراوە ینی تێناگەم ینی ئەو ئەو خەڵکانی کەوا بیرەکەنەوە سەیری میدیاکان ناکەن سەیری تۆڕە کۆمەڵایەتەکان ناکەن باگا نین لەوەی کە هەموو دنیای گردوێتەوە بەرحاڵ وەکو کاری هاتوچۆ بەڕێوبەرایەتی هاتوچۆی پارێزگای سلێمانی ئەو هەنگاوانە چین کە نایەتێبەر لە کاتی ئێستادا لەم قۆناغەدا شێوازی کارکردن سیستەمی کارکردن چۆن دەبێ بۆیە بە گرنگی دەزانین وەکو بەرنامەی ترافیک سەردانی بەڕێز بەڕێوبەری هاتوچۆی پارێزگای سلێمانی بکەین زانین لەسەر زاری بەڕێزیان ئەو کارانە چین کە پەیڕەو کراون. وەک ئاگادارن لە یانزەی پێنجەوە فەرمانگەکانی حکوومەتی هەرێمی کوردستان دەستمان بە ئیشوکار کردەوە لەبەر ڕۆشنایی مەرج و ڕێنمایەکانی وەزارەتی تەندروستیە بۆ ڕاییکردنی مامەڵەی هاوڵاتیان. ئێمە بەڕاستی لەوەپێش بەرنامەمان دانابوو کە لە ڕێی ئۆنلاینەوە هاوڵاتیان سەرە بنووسن بۆی بەریەککەوتن کەم بێ نەبێت و تێکەڵاوبوون و قەرەباڵخی دروست نەبێ، بەڵام بەداخەوە درەنگوەخت دەستپێکردنەوەی دەوام ڕاگەیەنرا، بۆیە ئێمە ناچار بووین هەفتەی ڕابردوو بەڕاستی بەبێ سەرەگرتن کار بکەین، بۆیە قەرەباڵخێکی زۆرمان هەبوو، بەڵام لە ناوەڕاستی هەفتەوە پرۆگرامەکەمان خستە کار بۆ خۆتۆمارکردنی هاوڵاتیان. بەوەی لە هەفتەی دواترەوە لەم هەفتەیە لە لەمڕۆوە بە ئۆنلاین ئیش بکەین. لە ڕاستیا بەداخەوە ئەبینین ئەمڕۆ کە ئەو ڕێژەی پێویستە بۆ ڕاییکردنی مامەڵەکان هاوڵاتیان خۆیان تۆمار کردووە، ئێمە کە هاتووینەتە دەوام ئەوانەی خۆیان تۆمار کردووە بەشێکی زۆریان دیار نین نەهاتوون و خەڵکێکی زۆریش بەبێ خۆ تۆمارکردن هاتوونەتە بەڕێوەبەرایەتی و بۆ ڕاییکردنی مامەڵەکانیان هاتوون کە بەڕاستی ئەمە گرفتی زۆر بۆ ئێمە دروست دەکا. مەترسیەکە لە ئەوەیە تۆ ئیتر ناچارەبی ئەو مەرج و ڕێنمایانەی وەزارەتی تەندروستی دەری کردووە بۆ خۆ پاراستن نەتوانی وەک خۆی جێبەجێ بکەی. ئێمە ئەوەی پێویستە کردوومانە لە دانانی کورسی، لە جیاکردنەوەی کورسیەکان، لە دانانی مەوادی پاکژکەرەوە، لە دانانی بەکارهێنانی دەمامک و دەستکێش و ئەوانە بۆ ئەفسەران و کارمەندان، بەڵام بەداخەوە بەڕاستی چەند هەوڵەدەین ئەو قەرەباڵخی هاوڵاتیان کە خۆیان بە لێشاو ڕوو لە بەڕێوەبەرایەتی ئەکەن و کارەکانیان ڕاپەڕێن بۆ کە ڕاپەڕاندنی کارەکانیان دێن قەرەباڵخی زۆرمان بۆ دروست دەکەن بۆیە داو تکامان لێیانەوەیە بە گوێرەی ئەو پرۆگرامە ئۆنلاینە سەردانمان بکەن. وەزارەتی ناوخۆش پێشتر ڕایگەیاندبوو کە ئەو مامەڵانەی دواکەوتوون سزای دواکەوتنیان ناچێتە سەر هەتا یەکی شەش. ئەگەرچی ماوەکە زۆر نییە چونکە ڕۆژانی پشووی زۆر تێکەوێ ڕۆژانی کارکردنی تیا کەمە بەڵام خۆ لە دەست ناچێ گەر بزانین ژمارەیەکی زۆر هاوڵاتیان ماونەتەوە و. فریای ڕاییکردنی مامەڵەکانیان ناکەوین. ئێمە پێشتریش پێشنیارمان کردووە کە هەر لە ڕۆژی دەستپێکردنەوەی دەوامەوە مانگێک مۆڵەت بدرێ بە هاوڵاتیان نەک تایەکی شەش یانی مانگێک و زیاتریش تا ئیشەکان ڕایەکرێ. لەبەرئەوە ئەگەر ئێمە پێش کۆتایی هاتنی وادەی یەکی شەش بزانین خەڵکێکی زۆر ماوەتەوە پێشنیارەکەین کە ماوەکە درێژ بکرێتەوە بۆ لێخۆشبوون لە سزای دواکەوتن. ئیتر داوت تکامان لە هاوڵاتیان ئەوەیە بەڕاستی خۆیان بپارێزن یانی مەترسیەکە بە هەند وەربگرن. گریمان ئەم نەخۆشیە لە وڵاتی ئێمە هەر نەبووە و نییە، بەڵام خۆ ئەو وڵاتانەی کە ئێستاش بە ژمارەی ئێجگار زۆر بە هەزاران کەس توشبووی تیایە هەر لە یەکێکەوە دەستی پێکرد هەر لە وڵاتێکی ترەوە بۆیان چوو لە شوێنێکی ترۆ بەرکەوتوویەک لە شوێنێکی ترەوە بردی بۆ ئەوان یانی بە دووری نازانین ئەم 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 قەرەباڵخی دروستکردنە بەڕاستی مەترسی گەورەمان بۆ دروستکە بۆیە داول تکامان لە هاوڵاتیان هەیە هاوکارمان بن هەماهەنگ بن لەگەڵمانا بۆ ڕێکخستنی ئیش و کارەکانیان بۆی گیانی خۆشیان و ئەفسەران و کارمەندانی ئێمەش پارێزراو بن لەو مەترسیە و پەتایە. Girls, she sort of does like him though, right? Muffin! Go! Go! Have fun. What happened? Goggles. Those goggles. Bye. Hey, I'll pick you up at 3. Muffin! Hey, don't freak out. Uh-oh, what? The kids left the gate open. You with Janie? Just dropped them all off at the pool. Where's Muffin? No idea. Honey, this is like the second time this week. Maybe he's at the Millers again. If I find him, I'll let you know. I'm gonna be so late. I gotta go. Love you. Hi, love you. Muffin! I'm there. بەڕێزان بەر لەوەی کە کۆتایی بەم ئەڵلقەیە بێنین لە بەرنامەی ترافیک بەلامانەوە گرنگ بوو سەرنج بدەینە سەر حاڵەتێک کە ئەویش پێویستی ڕچاوکردن و باشتر مامەڵەکردن لەگەڵ خاوێن پێداویستیە تایبەتە بەڕێزەکان. بفەرموو تکایە. ئێستا لە کاتی ڕووماڵکردنی بەرنامەکە لە بەشەکانی کۆتاییدا ئەم بەڕێزە تکایە بفەرموو یەک دەقە بۆسی لێرە بینیمان لە خوارەوە سەر دەکەوە بەرەو سەرەوە. داوا لە شۆفێرانی بەڕێز و خۆشەویست دەکەین کاتێک کە خاوەن پێداویستە تایبەتە بەڕێزەکان دەبینن چ لەسەر ئەم کورسیە شەحنانە یاخود کورسیەکانی تر یاخود کاتێک کە خۆیان جموجوڵ دەکەن لەسەر شەقامەکان هاوکاریان کەن هاوکاریەکان چۆنە بەڕێزان هاوکارەکان ئەوەیە کە تۆ یاساکان جێبەجێ بکەین پێشڕەویان بدەیتێ مەترسیان بۆ دروست نەکەیت نەچی لە دوورەوە هۆڕنی بۆ لێ بدەی یان ئاماژەیەک بە full light ەکەت کە ڕەنگە سەرلێشێوانێکی بۆ دروست بکات. لە ڕاستیدا خاوەن پێداویستە تایبەتە بەڕێزەکان پێویستیان بە بەزەیی کەس نییە، پێویستیان بە تێگەیشتنی هەموو لایەکمانە. دەبێ ئێمە لە دۆخەکانیان تێبگەین، لە موعاناتیان، لەو دۆخەی کە تیایا دەژین، کە شەقامەکان بەکاردێنن، شۆستەکان بەکاردێنن و با لەبیریشم نەچێ داوا لە لایەنە پەیوەندیدارەکان دەکەم بە تایبەتی لایەنی شارەوانی بەڕێز و خۆشەویست لەو شوێنانەی کە پەڕینەوەی تێدایە واتە هێڵکاری پەڕینەوەی تێدایە یانی ئەو بەڕێزەی ساڵی کوێ توانێ بەم شۆستەیە سەرکەوێ لە هەندێک شوێن 20 سانتیم لە هەندێک شوێن زیاتر یان کەمتر. بۆ نمونە ئێستا ئەوەی کە لە background ی منەوە شوێنی پەڕینەوەیە ئێستا دیمەنەکانیشتان بۆ زیاتر بۆ ڕوون دەکەینەوە بۆ لایەنی پەیوەندیدار ئەها شۆستەکە دروست کراوە ڕەمپای بۆ دروست نەکراوە ئەنسا ئەو بەڕێزە گەر بێ بچێتە ئەو بەرەوە من دەپرسم لە بەڕێزان و لایەنە پەیوەندیدارەکان بەم کورسی ئەتوانێ بەسەر ئەم شۆستەیا سەرکەوێ؟ نەدەبوو بیری لێ بکرایەتەوە لە ڕابردوودا ئێستاش نەچووە بەڕێزان داوا دەکەین لەو بەڕێزانە حسابێک بە وردەکاریان بۆ بکەن ڕەمپان بۆ دروست کەن لە بەردەم فەرمانگەکان لە شۆستەکان لە شوێنەکانی پەڕینەوەکان لای هێڵەکانی پەڕینەوە دەبێ حسابێکیان بۆ بکرێ بەشێکی زیندووی ناو کۆمەڵگان و پێویستیان بە هاوکاری ئێمەیە. زۆر سپاس برام بە سەلامەتی بفەرموو. بەم شێوەیەش هاتینە کۆتایی بڕگە و بابەتەکانی ئەڵقەی ئەمجارەی بەرنامەکەتان بەرنامەی ترافیک. تا بەیەکگەیشتنەوەیەکی تر ئومێدی سەلامتتان بۆ دەخوازم. بە خواتان ئەسپێرم. خواتان لەگەڵ.